بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه أما بعد المعقد الحادي عشر بەندی یازدەم، صیانە العلم عما یشین. شین ضدی زینە، زانه یەعنی جوانی کرد، شانه یەعنی ناشیرنی کرد. پاراستنی عیلم لە شتێک کە عیلم و خاوەن عیلمەکەش ناشرین دەکە. شتانێک کە مما یخالف المروءة ویخرمها. پێچەوانەی کەسایەتیە و کەسایەتی دەڕوشێنێ، خەڕم ڕوشانە، کەسایەتی دەڕوشێنێ، ئەهلی عیلم دەبێ خۆیان لەوە بپارێزن، چونکە من لم یصن العلم لم یصنه العلم کما قال الشافعی، هەر کەس عیلم نەپارێزێ عیلمیش نایپارێزێ، وەکو شافعی ڕەحمەتی خوا لێ فەرموویەتی. تەماشا بکەن ئەو زانا پایەبەرزانەی تاریخی ئومەت کە عیلمیان پاراستووە خوا سبحانه وتعالى چۆن لە دنیا ناوی بەرز کردەوە. عیزی کوڕ عەبدولسەلام پێی دەڵێن سولتان العلماء، جارێک لەبەر ئینکاری مونکەرێک بە ئەمیری گوت ئاوا نییە ئاوایە، ئەوەی جەنابت دیکەی ناشەرعیە دەبێ ئاوا بێ. ئەمیر لێی توڕە بوو خستی سجنەوە. هەستی کرد شەقام خەڵک زۆر قەڵسن زۆر تووڕەن بەوەی سوڵتان العلماء گیراوە. نامەیەکی بۆ نارد وتی خەڵک خڕ دەکەینەوە و لەبەر چاویان دەستم ماچ بکە ئازاد دەکەم. هەر وەرەقەکەی سەرونخون کردەوە و هەڵی جێڕایەوە. جا ئەوە نەوعەکە لە ئیهانە، مەگەر وەرەقە دەست نەکەوێت، ئەگەر نا ئەوە نەوعەکە لە ئیهانە. چونکە تۆ ئەو ئیشی تو شایەنی ئەوە نییە وەرەقەشی تێدا سەر بگرێ، هەر ئەوە بەوەی خۆت. بۆیە دەڵێن والی معاوی کوڕ ئەبی سوفیان لە بەسڕە نامەیەکی بۆ نارد بە تەمام خانووێک لە بەسڕە دروست کەم، 12,000 قەد دار خورمام دەوێ بۆم بنێرە. معاوی کوڕ ئەبی سوفیانی هەر وەرەقەکەی هەڵگێڕایەوە و وتی ئەدارك في البصرة أم البصرة في دارك. 12,000 قەدی دار خورمات بۆ چییە؟ بەسڕە دەخەیە ناو خانووەکەتەوە یا خانووەکە لە ناو بەسڕە دەبێ؟ یا دەڵێن والی یەمەن، والی عومەری کوڕی عەبدولعەزیز رحمه الله لەسەر یەمەن نامەی بۆ عومەری کوڕی عەبدولعەزیز نارد کە لێرە ئەهلی ذمە هەموو مسلمان بوون، ئەوها بڕوا ئەوان جیزیە نەدەن خۆ بەیت المال بەتاڵ دەبێت. وەرەقەی لێ هەڵجەڕایوتی وەیحەک إن الله عز وجل قد بعث رسوله صلى الله عليه وسلم هاديا ولم يبعثه جابيا. جیبایە کۆکردنەوەی باج و خەراجە. هاوار بە ماڵە پێغەمبەر صلى الله عليه وسلم خوا ناردوویەتی بۆ ئەو خەڵکەی هیدایەت دا نەک بووی باجیان لێ کۆکاتەوە. خوای دەکرد بەیت المال یەک دیناری تیا نەماوە باوانە مسلمان بن. دامەسەمە وەرەقە قڵبکردنەوەیە جۆرەکە لە ئیهانە پێکردن. وەرەقەی بۆ قڵب کرد و طبعا نووسیبی خەڵک کۆ دەکەینەوە دەستم ماچ کە لەبەر چاویان ئازاد دەکەم. نووسی بووی أنا لا أرضى أن تقبل أنت يدي فكيف أقبل أنا يدك. ئەمن بەوە ڕازی نابم خەڵک کۆکەیەوە تو دەستی من ماچ کەی، ئەمن دێم دەستت ماچ دەکەم. الطاهر بن عاشور رحمه الله صاحب التحرير والتنوير کە هەڵە لە مشی عەبدولکەریم خضەیرە دەڵێ ئەگەر قرونی ماضیە سەدەکانی پێشینی ئوممەت فەخر بەسەر ئێمەوە بکەن کە فڵانە کتێب و فڵانە کتێبیان تێدا نووسراوە، عەسری ئێمەش فەخر بەوەوە دەکەین کە لە سەردەمی ئێمەدا تەحریر و تەنویری طاهر بن عاشور نووسراوە. طبعا پێیان وە شەیخ الئیسلام رحمه الله لە سەردەمی ئەو حەبیب بورقێبە سەرۆکی تونس بوو، پیاوێکی نالەبار بێدین. بە بیانوی کە ڕەمەزان دەکەوێتە هاوینەوە، دەزان بە بەراورد بە ساڵی زاینی ڕەمەزان و باقی مانگەکانی هیجری دەچەرخێن دەجوڵێن وەنیە کە ڕەمەزان دەکەوێتە هاوینەوە وەڵا نیتاجی وەتەنیمان کەم دەکە مۆزەف بێ تاقەت دەبن و کرێکار ناتوانن ئیش بکەن وڵاتمان دوا دەکەێت بۆیە بەتەما بوو هەموو شتی بڕاند بووە کە ڕەمەزان لە مانجی دووی زینی مانجی دوو فێنکە و ڕۆژ کورتە و سابت بکە. نامەکی نارد بۆ تاهر بن عاشور موفتی وڵاتە شێخولئیسلامە سبەینێ لە ئیزاعەی وەتەنی فەتوایەکمان دەوێ و ئەوها وەهامان دەوێ و ئەوە مەسڵەحەتی وڵات. وەڵا تاهر بن عاشور زۆر باشە سبەی ئیشەڵا لە ئیزاعە دەبم. ئیزاعە کرایەوە تاهر بن عاشور دەستی پێ کرد. تەواو کاتە ئەو هەموو سەرچاوەی ڕاگەیاندن نەبوو هەموو ئەو خەڵکە گوێی هەڵپەساردوو بۆ ئیزاعەی. دوای بسم الله و الحمد لله و خوا جل جلاله فرن شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم. خوا دەفەرمێ ڕەمەزان بە ڕۆژوو بن. برقێبەش دەڵێ مانگی دووی زایینی بە ڕۆژوو بن. صدق الله وكذب برقێبە. صدق الله وكذب برقێبە. صدق الله وكذب برقێبە. والسلام عليكم ورحمة الله وبركاته. هەرەوە خوا ڕاستی کرد و برقێبە درۆ دەکات سێ جار. بۆیە پێ بڵێن شێخ ئیسلام. ئەگەرنا والله خۆی فرۆشت با ئێستا قەدر و قیم خوا خوا چەندی قەدر و قیمەتی علمەکەی خۆی گرتووە والله خوا ئەوەندەی قەدر و قیمەت دەدایە لە دنیا. ومن لم يصن العلم لم يصنه العلم. ئەما شافعی پێم وایە یەکەم جارە باسی دەکرێ محەممەدی کوڕی ئیدریسی شافعی ڕەحمەتی خوای لێ بی ناصری سنەت و حەدیث عالم و فەقیهی ئوممەت لە خزمەت موسلیمی کوڕی خالدی زنجی و مالکی کوڕی ئەنەس و محەممەدی کوڕی حەسەنی شەیبانی و غەیری ئەوانیش دەرسی خوێندووە، ئەمسالی ئەحمەدی کوڕی حەنبەل و موزەنی و ڕەبیعی مورادی و ئەمانە لە خزمەتیدا بوون. طبعا لە حەوت ساڵی قورئانی لەبەر کردووە، لە 10 ساڵیش هەموو موەتەی لەبەر کردووە. بۆ خۆی جارێ دەیگێڕایەوە زۆر حەزی نیشانشکێنی بووە کە گچکە بووە. بەڵێ هەتاوەکو شافعی فەرمی هەتاوەکو وام لێهات لە دە تیر نۆیانم دەپێکا لە دە تیر نوێیانم دەپێکا پاشان حەزم چوە سەر فقە من تەواز عنەوەی نەگوت وەڵا فقە ئەو هام خوێند پاشان بێدەنگ عەمری کوڕی سەواریش پیاو بوو ناو مەجلسەکە تی قوربان والله تۆ لە فقە عەزیمتر و گەورەتر لێ دەرچووە و لە تیر هاوێژێک یونسی کوڕی عەبدولعەلا دەڵێ سوێن دەخوات دەڵێ ئەگەر عەقڵی شافعی بەسەر هەموو ئوممەتدا تەوزیعەکەی بەشیان دەکە ئەوەندە عاقڵ بوو جا پیاو عالم بوو عاقڵیش بوو ڕەحمەتی خوای لێ بێ مامۆساکانی استفادەیان نەکرد ئەمثالی عەبدوڕەحمانی کوڕی مەهدی ئەخە دەزانن ریسالە ریسالە کە یەکەم کتێبە لە ئوسوڵ و لە مصطلحی حەدیثدا نووسرابێ لەسەر داواکاری عەبدوڕەحمانی کوڕی مەهدی مامۆسای نووسیویەتی ئەبرو عەبدوڕەحمانی کوڕی مەهدی دەیگوت دوای ئەوە هیچ نوێژە نییە دوعا بۆ شافعی نەکەم. جارە عەبدوڵڵا عەبدوڵای کوڕی ئیمامی ئەحمەد طبعا عەبدوڵڵا بە شافعی ڕانەگی ئەو دەمە کە شافعی لە بەغدا بوو مامۆستای بابی بوو عەبدوڵڵا لەدایک نەبوو یا زۆر گچکە بوو. بابە ئەو شافعیە چییە تو ئەوەندە بەردەوام دوای نوێژ دوعا بۆ شافعی دەکەی؟ کوڕم كان الشافعي كالشمس للدنيا وكالعافية للناس وەکو خۆر بوو بۆ دنیا و وەکو لەش ساغی بوو بۆ ئەو خەڵکە خصوصا ئەحمد یعنی سەرسامی ئەحمد رحمه الله بە شافعی نەشاردراوت بۆیە لەگەڵ ئیسحاقی کوڕی ڕاهەوەی لە زۆربەی سەفەرەکان بەیەکەوە بوون ئیسحاق و ئەحمد رحمهم الله هاتنە مەکە مسندی مەکە ئەو کاتە شێخی گەورەیە لە مەکە سفیانی کوڕی عوینە بوو سفیانی کوڕی عوینە 6 ساڵ پێش شافعی وەفاتی بوو بەس سفیان بە تەمەندا چوو شافعی 54 ساڵ ژیا والحال سفیانی کوڕی عوینە وەختە بە تەمەندا چوو بوو سەنەدی عالی و بەرزی لا بوو نزیک لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم شافعی هێشتا ڕیشی ڕەش ئیسحاق تەماشای کرد ئەحمەد لە مەجلیسی سفیانی کوڕی عوینە نییە بە دوایدا گەڕا تەماشا دەکات لەگەڵ یەکێکی دیکە لای ئەو گەنجە قوڕەیشیە دانیشتوو شافعی لۆمی کرد هاوار بە حاڵ ئەوە مامۆستا ئەوە تەڵەبە بۆ مەجلیسی مامۆستا واز لێ دەهێنی دەچێ مەجلیسی تەڵەبە ئیسحاق ئەوەی بە ئیسنادی عالی سەنەدی عالی لای سوفیان لە کیست دەچێ بە سەنەدی نازی لە جێیەکی کەوەری دەگری ئەمما والله علمی ئەو گەنج عقلی ئەو گەنجە قڕیشە لە کیس بچێ پێم وانییە جاری چەند دەست بکەوێتەوە رحمه الله تعالی طبعا شافعی 54 ساڵ ژیاوە لە 204 لە میسر وەفاتی کردو دا دەڵێن داکی پێش ئەوەی شافعی بهێنێتە دنیاوە لە خەویدا ئەستێریی پرشنگدار لە داوێنی هاتووەتە دەرەوە لە میسر تەقیوە و پارچەی بەر هەموو دنیاە کەوتوو ئەو کە خەوەکەی بۆ لێکداوەتەوە و چاچی بۆ لێکداوەتەوە تیجارەتی بە وەزعەکەوە نەکردووە وتیتی ئەگەر وابێ منداڵێک دەهێنیە دنیاوە لە میسر وەفات دەکا. بەڵام عیلمەکەی دەگاتە هەموو دنیا. بۆ وابوو. باشە من لم يصن العلم لم يصنه العلم كما قال الشافعي ومن أخل بالمروءة بالوقوع فيما يشين هەر کەس کەسایەتی خۆی بڕوشێنێ بەوەی بچێتە ناو شتێکەوە کە ناشیرنی دەکا فقد استخف بالعلم نەک بە تەنیا کەسایەتی خۆی ڕوشاندوو تۆ نوێنەری ئەو عیلمەی استخفافی بە عیلم کردو بە کەم تەماشای عیلمی کرد فلم يعظمه عیلمی بە گەورە نەگرتووە ووقع في البطالة کاری بەتاڵ و پڕوپوچی کردووە لێرە بەتاڵە بەو مانایە دی فتفضي به الحال حاڵی ئەو ئەگەر ئەوها بەردەوام بێ و بە کەسایەتی خۆی ڕانەگا أفضل أف أف أفضت الحال إلى كذا يعني حاڵ بەوێ گەیشت حاڵ حاڵی بچێ دەگا إلى زوال اسم العلم عنه هەر ناوی علمیشی لێ دەسەندرێتەوە حاشا خەڵک دەڵێن ئەوە سووکە کو دینی خوا لەوە وەردەگیرێ قال وهب بن منبه رحمه الله لا يكون البطال من الحكماء ئەوە کە کاری پڕوپوچ و بێ حکمت دەکا حەکیم نییە قەت حکمەتی نادرێت لا يدرك العلم بطال ئەوەی کاری پڕوپوچ و بێمەعنا زۆر دەکا علم بەدەست ناهێنێ ولا كسل ئەوەی تەمبەڵ و تەوەزەلە یعنی جەستەی تەمبەڵە ولا ملول ئەوەش علم بەدەست ناهێنێ کە زوو مەلەل دەیگری زوو لەشت بێزار دەبێت قەت سێ مانگ لەسەر شتێک نامێنێتەوە ولا من يألف البشر ئەوەش کە هۆگری بە بەشەرە گرتووە ناتوانێت بە تەنیا بێ إلا والله لە تەنیایی من هەیە وڵات تەنیایی دەتسەبی لا إله إلا الله يعني ناتوانێت بە تەنیا بێ ئەی کەی مراجعە دەکەیەوە کەی لەبەر دەکەی کەی ئەوە فێری علم نابێ وجماع المروءة کۆکەرەوەی ها بە پوختی کۆکەرەوەی مانای مروءەت و کەسایەتی كما قاله ابن تيمية الجد في المحرر ابن تيمية جد ابن تيمية باپیر طبعا مشهورەکە ابن تيمية حەفیدە نەوەکەیە ابن تيمية جدیش فەقیهێکی گەورەیە ئوسولیەکی گەورەیە سەر مەذهەبی ئیمامی ئەحمەد لە محرردا في المحرر فەرموویەتی وتبعه حفيده في بعض فتاويه نەوەکەشی شێخ الإسلام ابن تيميەش هەر هەمان قسەی فەرمووە لە هەندێک لە فتواکانی کۆکەرەوەی مانای مروءەت و کەساتی استعمال ما يجمله ويزينه بەکارهێنان و لە خۆدا بەرجەستەکردنی هەر شتێک کە جوانی دەکا و دەیڕازێنێتەوە وتجنب ما يدنسه ويشينه دوورکەوتنەوە لەوە کە پۆخڵی دەکا و ناشیرنی دەکا. قیل لأبی محمد سفیان بن عیینە سفیان کوڕی عیینە عیینە فەرموو رحمه الله قد استنبطت من القرآن كل شيء هەموو شتێک لە قورئان استنباط کردووە هەموو مەعنایەک لە قورئان دەرهێناوە فأین المروءة فيه کەسایەتی بەرز لە کوێی قورئان ئاماژەی پێدراوە فقال في قوله تعالى خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين ئەمە دەربارەی عەفو زۆر قەول هەیە مەشهورترینیان یعنی خەڵک عەفو بکە مانا ظاهرەکەی خەڵک عەفو بکە وأمر بالعرف أي المعروف فەرمان بکە بە چاکە وأعرض عن الجاهلين پشت هەڵکە لە نەزانان لێیان گەڕێ و ئیهمالیان بکە ففيه المروءة ئەو ئایەتە کەسایەتی تێدایە وحسن الأدب ئەدەبی جوانی تێدایە ومكارم الأخلاق صفەتە بەرزەکانیشی لەخۆ گرتووە ومن ألزم أدب النفس للطالب یەکێک لە زەروترین ئەدەبەکانی ئینسان طالب علم لەگەڵ خۆی تحليه بالمروءة خۆی بڕازێنێتەوە بە کەسایەتی وما يحمل عليها هەرچیەکیش وا لە ئینسان دەکا خاوەن کەسایەتی بێ خۆی پێ بڕازێنێتەوە وتنكبه تنكب شيء يعني هەڵیدا پشتیەوە پشتگوێی خست لێی لادا خواریمها وتنكبه خواریمها هەرچیەک کە کە کەسایەتی بڕوشێنێ لێی لادا و پشتگوێی خا التي تخل بها مثلا هەندێک لە خواریمی مڕوئەی باس کردو کە حلق لحیته وەکو تاشینی ڕیشی فقد عده في خوارم المروءة جگە لە حەرامیەتیەکەی علەما باسیان کردووە کە کەسایەتیش دەڕوشێنێ چێ باسی کردووە؟ ابن حجر الهيتمي من الشافعية شافعیەکان وابن عابدين صاحب حاشية من الحنفية أو كثرة الالتفات في الطريق. زۆر مل سوڕاندن لە ڕێگاوبان لە کاتی ڕۆیشتن بەبێ پێویستی. وعده من خوارمها أي من خوارم المروءة. باسیان کردووە کە ئەوە کەسایەتی ئینسانی پێ دەڕوشێ ابن شهاب الزهري وإبراهيم النخعي من المتقدمين لە زانا کۆنەکان. أو مد الرجلين في مجمع الناس قاچ درێژکردن کاتێکدا خەڵک ئامادەیە من غير حاجة ولا ضرورة داعية بەبێ پێویستی بەبێ عوزر. وعده من الخوارم جماعة جماعەتێ لە علەما فەرموویانەوە کەسایەتی ئینسان دەڕوشێن. منهم أبو بكر الطرطوشي بە ضمەی هەردوو طاء لای ئێمە بە فەتحە نووسراوە ضمەیە والله أعلم و بە ضمەش بەسەر شێخدا خوێندراوەتەوە. منهم أبو بكر الطرطوشي من المالكية شێخی مالکیەکان بووە لە ئەسڵەکەی ئەندەلوسیە. لەوانە ئەبوو بەکری طرطوشی لە مالکیەکان و ئەبوو محەممەدی ابن قدامە ابن قدامە رحمه الله و أبو الوفاء ابن عقيل من الحنابلة. أبو الوفاء ابن عقيل ئەوە کە باسمان کرد لە دەرسەکانی ڕابردوو صاحبی فنون لە حەنابلە چونکە ابن قدامە و ابن عقیل ڕەحمەتی خوا لە هەردووکیان حەنبەلین. أو صحبة الأراذل والفساق والمجان والبطالين. هاودەمی و هاوڕێیەتی کردنی نزیک نەک تەعامول لەگەڵ کردنیان نەک بانگ کردنیان بەرەو تەریقی حەق ئەوە نا مصاحبە کردنیان یە هاوڕێیەتی کردنیان لەوە کە خەریکین. ئەراذیل کەسی پوچ بێ قیمەت حاشای ئەوە. والفساق ئەراذیل جەمی ئەرذەلە ئەرذەل کەسی کەم قیمەت. والفساق جەمعی فاسق ئەهلی گوناه و تاوان. والمجان جمع ماجن ئەوەی قسەی پڕوپووچ یا قسە دەربارەی ئافرەت و لەشولاری ئافرەت زۆر دەکا الماجن. والبطالین ئەوانە کە ئیش و کار و ئیشی بێ مەعنا و بێ حیکمەت زۆر دەکەن شتانێک کە نە سوودی بۆ دنیا و نە قیامەت لەسەری گەڕەک دانیشتوونەوە دۆمی نەدەڕوا بە سەعات و بە دە سەعات سێ ڕسکانێ و نازانم تاولە هاوڕێتیکردنی ئەوانە کەسایەتی ئینسان دەڕوشێنێ. وعده من خوارم المروءة جماعة منهم أبو حامد الغزالي. طبعا خلاف هي داخل غزالية بتخفيف غزالي يعني غزالية بتشديد بشدة. أه والله أعلم. بەڵام هەندێک ئەوانەی عادەتەن ئەوانە کە دەڵێن بە شەدەیە زۆر توندن لەسەر قەناعەتەکان. شێخ بەکر ئەبوو زێد والله أعلم زۆر تأکید لەوە دەکات کە ئەوە غەزالیە غەزالیە بە تشدید نەک غەزالی. منهم أبو حامد الغزالي وأبو بكر بن الطيب من الشافعية. أبو بكر الطيب الطبري في ضمان الطيب الطبري أو جاء ابن جرير الطبري مفسرني وإنما فقيه زياتر فقه شافعي بناو بانجا. والقاضي عياض اليحصبي من المالكية. أو يان مصارعة الأحداث والصغار. طبعا زان مصارعة معناه مصارعة شيء بربرەکانی و ململانێ پێدا ڕۆیشتن لەگەڵ ئەحداث جەمعی حەدەثە یعنی گەنج والصغار منداڵ. سبحان دەبین کابرا ڕیسپیە دەمدەمانێ لەگەڵ گەنجی دەکا من منداڵیش دەکا سیفەتی زۆر ناشیرنە. وعده من الخوارم ابن الهمام صاحب فتح القدير حنفي وابن نجيم شيخ حافظ ابن حجرة وابن نجيم من الحنفية. ابن نجيم شارح كنز الدقائق لحنفية كان رحمة إخوان لبي. ومن أخل كرتي قسان ومن أخل بمروءته هر کەس کەسایەتی خۆی بڕوشێنێ وهو ينتسب إلى العلم. لە کاتێکدا خۆی دەداتە پاڵ علم فقد افتضح عند الخاص والعام. لای کەسە تایبەتەکان و ئەهلی علمیش فەزح دەبێ لای عامەی خەڵکیش فەزح بووە کەسایەتی ڕوشاوە. ولم ينل من شرف العلم إلا الحطام. حطام نەبێ کەم نەبێ هیچی وا لە شەڕەفی علم بەدەست نایەنێ. جا ئەو شتەی کە فڕێ دەدرێ فعالی تێدا زۆرە. فعال لە شتی فڕێدرا و لە خۆ دوورخراوە زۆرە. بۆ نمونە ئەوە کە ئینسان دەیماڵێ ئەو زبڵەی کە کۆی دەکاتەوە دوای ماڵی پێڵەن کوناسە وەنیە؟ نینۆک دوای کردنی ئەوان قولامە فتات. فتات یا ئەو شتی دوای نەشری شت دوای بڕینی شتێک بە مشار لی دەکەوێت نوشاڕی پێ دەڵێن. هەمووانە دوور دەخرێنەوە فڕێ دەدرێن. جا دەڵێن عومەری کوڕی عەبدولعەزیز ڕەحمەتی خوای لێ جارێک شەوێ درەنگ چوو ناو مزگەوت. یە خۆ وەختە تاریک بووە مزگەوت تاریک بووە بە شەو درەنگ پیاوەش لەسەر پشت لە ناوەڕاستی مزگەوت لە ناوەڕاستی مزگەوت ڕاکشا. عومەریش نەیبینی پێی لە جینە. ئەوراوری وتی کوێری ئەوانەی چواردەوری عومەری کوڕی عەبدولعەزیز بە ڕەحمەت بێ خەریک بوو تاوی دەنێ و هەندێکی وتی لێی گەڕێن پرسیاری کردووە نا کاکە کوێر نیم خەلاس تەماشا عومەر چەند خۆی دەپارێز لەگەڵەوە پێدا بڕوا ئێ کابرا تۆ لە لە زاویەک ڕابکشی بەو نیوەشەوە لە ناوەڕاستی مزگەوتەکە ڕاکشاوی هیچ قابلە چۆن بتبینم هێشتا دەڵێ نا خۆ هیچی نەگوتوو پرسیار دەکا دەبینی دکتۆری چاو بڵێ کوێری ئەم جوابم دا وتم کوێر نیم ئەهلی علم دەبێ وها بن ئێستا سبحان الله مامۆستا دێتە بەرنامەی ڕاستەخۆ بۆ دیفاع لە ئیسلامەتی جزاک الله خێر لەگەڵ کابرایەکی سافلی ساقط پێدا دەڕوا ئەو هەرچی دەرێ ئەو پێی دەرێتەوە ئێجیانی خۆ بۆ قازانج ناکەی خۆ بەرنامە بۆ سەر ناخرێ خۆ دەبوو عادەتی پێغەمبەر نەبووە صلی الله عليه وسلم. خوای گەورە ئیسڵاحی حاڵمان بکا والحمد لله رب العالمین سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.